سڵاو بینەرانی خۆشەویست، میوانی ئەم جارەی بەرنامەی مێخاک میوانێکی زۆر تایبەت و ڕۆحسوکە، ئەویش خاتوو ڕووبار خالیدە. لەگەڵمان بن بزانین خاتوو ڕووبار کێ و ساڵی چەند دەستی بە کاری هونەری کردووە. بینەرمان بن. چۆنی خاتوو ڕووبار؟ سڵاو لێ بێ. ئەحواڵە؟ باشی سوپاس. تەندروستی؟ مەمنون. تۆ باشی بە چۆنی؟ قوربان. سوپاس یاخوا دەکەم. بەخێر بێی مەمنون. سەرچاو. گەورەت سوپاس. کردین بۆ خۆتان بەرنامەکەمان. گەورەن. سوپاس بۆ بەرنامە جا با جوانەکەتان. بزانین خاتوو ڕووبار کێیە و ساڵی چەند دەستی بە کاری هونەری کردووە؟ من ڕووبار خالید لە ساڵی 1989، 7 5 1989 لەدایک بووم لە شاری سلێمانی. لە ساڵی، سوپاس دەکەم، لە ساڵی 2010 دەستم کردووە بە کاری هونەری لەگەڵ کۆڕی شانۆیی با. یەکەم کارم لەگەڵ کۆڕی شانۆیی با بوو، لە بەشداریم کرد لە پرۆژەیەکی شانۆیی کۆڕی شانۆیی با. خاتوو ڕووبار، پەیمانگای هونەرە جوانەکانت تەواو کردووە، یعنی ئەکادمیت یان؟ نەخێر، پەیمانگام تەواو نەکردو و ئەکادیمیش نیم. بەڕاست؟ ماشەڵڵا. زۆر سوپاس. لە لای خاتوو ڕووبار کاتێک کە ئەبی بە ئەکتەر نواندن ئەکەی، ئیلا بی ئەکادمی بیت سەرکەوتوو ئەبیت، یان بەس توانای ئەوە تەبێ لەسەر شاشە دەرکەویت و شەرمت لە کامیرە نەبێ ئەتوانی ئەکتەرێکی سەرکەوتوو بیت؟ نەخێر، پێش هەموو شتێ ئەکادیمی بوون بە دڵنیاییەوە گرنگە. تۆ زانیاریەکی باشت هەبێ لەسەر نواندن، پێشخانێکی باشت هەبێ، بەڵام لە لای من ئەزمون گرنگترە. بە دڵنیاییەوە ئەگەر تۆ حەز هەبێ بۆ ئەو ئیشەی کە ئەیکەی، بۆ ئەو نواندنەی ئەیکەی، خولیات هەبێ، بەهرەکەت هەبێ، ئەزموون بەلای منەوە گرنگترە لە ئەکادیمی بوون. بە تاکید منیش هەموو جارێک وام و تۆ خۆشم ئەکادمی نیم، بۆیە هیچ کاتێک ئەڵێم ئەکادمی نابێ بڵێ وەڵا ئەبێ ئەکادمی بم جا ئەکتەرێکی سەرکەوتوو بووم. نەخێر، تۆش لەگەڵ ئەو ڕایانیت؟ نا، ئەزموونکردن بە ڕەئی من زۆر زۆر گرنگترە لە ئەکادیمی بوون. ناڵێم ئەکادیمی بوون گرنگ نییە، بەڵام ئەزموونکردن گرنگترە. بە تاکید. دووەم کاری ڕووبارخان چی بوو؟ هەر شانۆیی بوو؟ هەر شانۆ. یان دراما بوو؟ یەکەم کارم لەگەڵ کۆڕی شانۆیی بە کە مامۆستا هۆرێن غەریب ئیخراجی ئیشەکەی کرد بە ناوی چاوەکەیتەوە لمە جەستە سەحرای ڕۆح. لە ساڵی 2010 ڕۆشتینە پرۆڤۆ، ساڵی 2011 نمایشمان کرد. دووەم کارم هەر لەگەڵ کۆڕی شانۆیی بابوو، دەرهێنێن لەگەڵ ڕێژەن جەمال ئیخراجی ئیشەکەی کرد بە ناوی ئەچم مناڵێکی تر دروستەکەم هەوڵێم جوانتر بێ. کاری سێمیشم بە هەمان شێوە هەر لەگەڵ کۆڕی شانۆیی بابوو، پرۆژەیەکی شانۆیی بوو ئەویش لە دەرهێنانی محەممەد مستەفا بە ناوی وشکە ساڵی و درۆ. بەڵێ، بەس ببورە، وتت لە ساڵی 2010 دەستمان پێکرد، ساڵی 2011 نمایشمان کرد. بۆ ساڵێکی خایاند؟ کۆڕی شانۆیی با ئوسلوبی ئیشکردنی وایە کە کاتێکی زۆر پرۆڤە ئەکرێ و زۆربەی ئیشەکانیش دەقێکی ئامادەکراو نییە کە ڕاستەوخۆ کە چوویتە پرۆڤۆ لەسەر ئەو دەقە ئیشکەی. زۆربەی کات دەقەکە لە ناو پرۆڤەیە ئەنووسرایەوە، زۆربەی حیوارەکانمان لە ناو پرۆڤیان نووسیوەتەوە، بۆیە کاتێکی زۆرمان ویستووە بۆ پرۆڤەکردن. ساغ بێ، سەرکەوتوو بی. بە جدی من زۆر زۆر معجیبی نواندنتم. چوومە بەرنمەیەک و تقریبا 2-3 ساڵ پێش ئێستا، لە بەرنمەکە باسی ئەوەم کرد کە معجیبی فلان ئەکتەرم. مخرجە پەیوەندی پێوە کردم، وتی شیراز تۆ خۆت ئەکتەری، بۆچی لە بەرنمەیە باسی ئەکتەرێکی کە ئەکەی کە ئەڵێی معجیبم؟ یعنی من خۆم شخصی خۆم کە معجیبی ئەکتەرێک بم، نواندنی جوان بێ، قەیچەکە با بڵێم وەڵاهی نواندنی جوانە و لە من باشترە، ئەوە عیب نییە، شانازی پێواکەم. تۆش یەکێکی لەو کەسانەی کە بەڕاستی بینەر من زۆر زۆر معجیبیم و زۆر زۆرم خۆشەوێ. بە جدی لە بەردەم کامێرەیە ناڵێ نواندنەکە. زۆر سوپاس. یاخوا لەشە ساغ. لەسەر ئەو قسەی تۆ سوپاس دەکەم. من هەمیشە شانازیەکەم بە خانمان، بە کوڕەکانمان، کوڕە گەنجەکانمان. هەمیشە کە کارێکی باش ئەبینم جێگەی دەستخۆشیە، جێگەی خۆیەتی کە سوپاسیان بکەین کە گەنجی تازەیەتە پێشەوە. ئەکید ڕۆژێک لە ڕۆژان من ڕەنگە بەر ئەو ئەکتەرە بکەوم لە ئیشێکا، بۆیە چەند سوودی بۆ خۆی هەیە ئەوەنە سوودی بۆ بەرامبەرەکەی هەیە. زۆر زۆر گرنگە کە تۆ بەرامبەر ئەکتەرێکی باش نواندن بکەی، هەردوو لا سوودمەند دەبن. بۆیە من هەمیشە شانازیەکەم بە منیش هەموو کاتێک هەموو ئەکتەرانەی کە جدین، ئیشەکی خۆیان خۆشەوێ، بەڕاستی نواندنیان جوانە، من شانازیان پێوەکەم. هەروە منیش هیوادارم بەردەوام بن. جا بینەران، خاتوو ڕووبار لە عایلەیەکی هونەریایە. هەم مێردەکەی و هەم خوشکەکەشی هونەرمەندان. جا جگە لەوەی کە خۆم موعجیبی خۆیم، زۆر موعجیبی خوشکەکەشیم لە مناڵیەوە، ئەویش کە دەریا خالیدە، وازانم ئێستا لە دوور وڵاتە. هیوای تەمەن درێژی بۆ خوازین. مێردەکەت ڕۆژنامەنووسە. ڕۆژنامەنووسە. بەڵام تۆ زۆر حەزی لە هونەرە. بەشداری ئەکتەر و شت نییە، بەس ڕۆژنامەنووسە. ئەکتەر نییە، ڕۆژنامەنووسە، بەڵام زۆر حەزی لە کاری هونەری بووە، بەڵام ئەو دەرفەتەی بۆ نەڕەخساوە کە لە کاتی خۆیان بچێتە پەیمانگای هونەرە جوانەکان. ئەو حەزەی کە هەیەتی هەموو کاتێ کردوێتی بە پاڵپشتێکی گەورە بۆ من. ئەوە خۆی لە خۆیان وەکووا بێ نواندنێکی گەورەی کردبێت، خوا لە یەکتان نەکا یا ڕەبی. زۆر هاوکارتە. بەرنمەیەکتان بینی بە جدی هەر لەگەڵ کەلیمەیەکە من پێئەکەنیم، یعنی خوا لە یەکتان نەکا ژن و مێردێکی ڕۆحسوک، ژن و مێردێکی سەرکەوتوو، ئینشەڵڵا تەمەن درێژ بن بەیەکەوە. و کچێکی جوانیشت هەیە وابزانم، یاخوا تەمەن درێژ بێ. کە پەیوەندیم کرد تۆزێک کێشەی کچەکەی هەبوو، نەیزانی لای کێ داینێ، بەڵام حل بوو. سپاس بۆ گەورەی کە بە ئێمەی بەخشی خاتوو ڕووبار. دووەم جگە لە کاری شانۆ بەشداری چەند درامات کردووە؟ من بەشداری دوو درامام کردووە تا ئێستا، درامای بەرەو بەرزاییەکان و درامای ئادیابین. ئادیابین بەڕاستی درامایەکی سەرکەوتوو بوو، هەم بەرەو بەرزایەکانیش. من لە ئادیبیان ئادیابین ئادیابین لەوە زۆرم خۆشویستی، چونکە ڕاستی با ڕاستگۆ بین شانۆشتی تۆم نەبینی بوو، هیچ نواندنێکی تۆم نەبینی بوو، لەو درامایە تۆم بینی، یعنی ئەوەنە معجیب بووم، ئەوەنە بە جوانی ڕۆڵەکەتە گێڕا، ئەسڵەن نەتەوەت لە بەردەم کامێرای. ئەوەنەم وەسف کردی، ئەوەنەم وەسف کردی لای دووسێ ڕەفیقم وتیان شیراز تۆ خۆت ئەکتەری چۆن ئاوا بێ وەسفی ئەکتەرکەی؟ وتم ئەکتەر کە نواندنی جوان بوو قابلی وەکە وەسفی کەی. بەڕاستی تۆ یەکێکی لەوانە جای ساڵان شیراز زۆر زۆر ماستایی بۆ کاکە خۆشمەوێت، خانمێکی زۆر زۆر سەرکەوتووە، ڕۆحسووکە، قسە شیرینە، حەزەکەم ئێوەش زیاتر بیناسن. زۆر سپاس دەکەم، مەمنون. کاری تازەت هەیە خاتوو ڕووبار؟ وەڵاهی لە ئێستاە دووسێ پرۆژە هەیە، هەم شانۆ و هەم فیلم، بەڵام ینی لە گفتوگۆ و لە خوێندنەوەی سیناریۆ و دەقەکەیان هێشتا بڕیارم نەیاوە، بۆیە نازانم بەشدارە کامیانە بەشدارە بم. کاتێک کە ویستم بەشدار بم ئەکید بڵاویەکەمەوە. ئیشەڵڵا سەرکەوتوو بیت. بەرنامەی هین درامای بەرەو بەرزایەکان. بەڵێ. ئافرەتێکیت ببورە زۆر زۆر بڵێیت، یعنی هەمانە ڕووبەڕووی ئەو کەسانە بووینەوە. تۆ من خۆم دراوسێکم هەبوو ڕێک ئەو نواندنەی تۆیە کرد، ئەو بەڵام ئەو بەڕاستی نواندنێکی زۆر جوان ئەکەیت. کاتێکە لەسەر set بووی لەو درامایە بۆ حیوار و شت هیچ کێشەیەکت نەبوو، یان لە کاتی تەسویرا هیچ کێشەیەکت نەبووە، ئیزعاج نەبووی بەو ڕۆڵە، ئەو ڕۆڵەت پێ خۆش بوو؟ ڕاستیەکەی من ئەو ڕۆڵانەی کە وەری ئەگرم حەزەکەم بە تەواوی لە کارەکتەرەکە تێبگەم، بە تەواوی قوڵ ببمەوە، بە تەواوی بەدواداچوونی بۆ ئەەکەم، یعنی لەگەڵ یا ئەژیم. زۆر زۆر دوورە لە کەسایەتی خۆمەوە، من حەزم لە فزولیت نییە، قەت ناچمە ناو ژیانی تایبەتی هیچ کەسێکەوە. و ئەو زۆر بڵێیژی تر لەگەڵ ڕەفیق و برادر ئەو شتانە هەر هەیە، بەڵام بەداخەوە لە کۆمەڵگای ئێمە زۆر لەو کارەکتەرانەمان هەیە، تەنها ژنان نییە، یعنی لە هەردوو ڕەگەزەکە پیاوانیش یعنی وای لێ هاتووە زۆر زۆر ئەچنە ناو ژیانی تایبەتی خەڵکەوە. یعنی خەڵک هەیە یعنی ئەمەنە بە دوای ژیانی تایبەتی ئەم و ئەوەیە، بە تەواوی لە ژیانی خۆی دابڕاوە، ژیانی خۆی لە بیر چۆتەوە. بۆیە هیچ کاتێک یعنی ئیزعاج نەبووم بە نواندنەکە لە کاتی لەسەر set و لە کاتی وێنەگرتنە. بەزی ترە وایە تۆزێ حەڕوک و عەجول و ڕاستە، بەس بەسەریەکەوە قسە بکەیت و تۆزێ قورس بوو. بە جدی کاتێکە حیوارەکان تەوت و نواندنەکەتە کرد من لێرەوە هیلاکە بووم، ئەموت ئەرێ بەسە تۆزێ دەمە بگرە کاکەەوە، یعنی لە مەشهدێکەوەی کە لە پۆلیسەکە پرسیارەکەی تەحملی زۆر زۆر باش بوو بەڕاستی. کەوتم ئەرەوە من بمێسا پەلامای ئەڵم دادەوازم لێ بێنە بۆ نا ئەڵێ ئەتر لە دوایەتی ئۆخەیش ڕۆشت، یعنی نواندنێکی جوان بوو، یاخوا سەرکەوتوو بیت، شانازیت پێواکەین. لە کاتی کاری هونەریە بۆ نمونە پرۆڤەی شانۆت هەیە یان درامایەکت هەیە، کچێکی تەمەن حەوت ساڵە تێ خوا لێت نەسێنێ کە بڵێن مێردەکەت ئەچێت ئەیش مەشغوڵی ڕۆژنامە نووسی و ئەو شتانەیە کچەکەت لای کێ دانێ ڕێگر نییە بۆ ئەوەی کە تۆ دوا بخا لە کارەکەیە یان چۆنەڵی لەسەر سێت مێشکت لە لای بێ بڵێ ێسا چی بکە لە کوێ بێ ئەوە بێ تۆزێ ئیزعاجە خۆم دایکم تۆزێ ئەو شتانە قورسە بۆ ئێمە بۆ تۆ قورس نەبووە؟ زۆر قورسە دایک بیت و ئیشی هونەری بکەیت چونکە ئیشی هونەری کاتەکانی دیار نییە ئەوە نیە بڵێم وەکو مۆزەفێکی ئیعتیادی کە لە بەیانیەوە ئەڕۆی من لە ئیشی مۆزەف کەم ناکەمەوە بە تایبەتی ئەوانیش ئەرکێکی قورسیان لەسەرە بەڵام ئەوان کاتەکەیان دیاری کراوە لە بەیانی ئەڕۆن تا دووی نیوەڕۆ سێی نیوەڕۆ بەس تۆ هەنێک جار بە شەوان وێنەگرتنە هەیە ئەوە تۆزێ قورسە پرۆڤەی شانۆیی بە هەمان شێوە هەر ئەبێ لە شەوانە پرۆڤە بکەی بەداخەوە کە چونکە شانۆ لێرە نەبووە بە پیشەی یەکەم نەبووە بە پیشە بۆیە هەمیشە وەکو پیشەی دووەم و سێیەم سەیر کراوە بۆیە هەموو ئەوانەی کە یەنە پرۆژەیەکی شانۆیی و ئیشێکی تریان هەیە لە دوای کارەکەوە ئەبێ دەستکەین بە پرۆڤە عادەتەن شەوان پرۆڤە ئەکرێ یان ئێواران من ئەو کارانەی کە پێشوو کردوومە ئەو کاتە مناڵم نەبوو بەڵام لە دوای لە ئیشی دواڕۆژەکانی بابلۆیە من کچەکەمم هەبوو قورس بوو زۆر قورس بوو سپاس بەڵام خێزانەکەم زۆر زۆر هاوکارم بوون خێزانەکەی هاوسەرەکەم براژنێکی هەیە و خوشکێکی هەیە یەک پارچە گوڵن هەموو کاتێ زۆر زۆر هاوکارم بوون یعنی دایمە وتویانە تۆ بڕۆ ئیشکە و ئاوڕمێرەوە یانی وەکو وایە لە لای خۆم بووبێ بۆ دوا ڕۆژەکانی بابلۆ بە تەواوی لە کاتی نمایشی سلێمانی لە کاتی پرۆڤەکانم بە بەردەوامی لە لای ئەوانە بوو بەڵام لە هەولێر بردم لەگەڵ خۆما ئەو چەند ڕۆژەی تقریبان مانگ و شتێک لە هەولێر نمایشمان کرد ئێمە مانگ و نیوێک لە هەولێر ماینەوە بە بەردەوامی لەگەڵما بوو لە پشتی کەوالیسان هەبوو یان نمایشمان نمایشتان هەبوو بەڵێ لەگەڵ خۆتا لەگەڵ خۆما بردم لە پشتی کەوالیس لەگەڵما بوو ئیتر ئیزعاج نەبوو بڵێ ئەمە زۆر زۆری حەز لێ بوو زۆر هیلاکە بوو بەڵام زۆری حەز لێ بوو حیواری هەموو ئەکتەرەکانی لەبەر کردبوو ڕۆژێک ئەگەر عادەتەن دوای نمایش کاک شوان پێ وتین فڵانە کەس لەویا غەڵەت بووی لەویا سارد بووی لەویا ئیقاع دابەزی لەویا ئیتر وای لێ هاتبوو ئەویش تەرکیزی ئەکرد ئاها وەیوت ئەوە تۆ بۆ لەو حیوارە کرد ئەوە ئیتر هەنێ جارە هاوەی دایکم ئەمڕۆ زۆر خراپ بوو یعنی ئیقاعەکەشی لەبەر کردبوو ئەیزانی لە کوا ئیقاع دابەزیوە و لە کوا چی بووە و چی نەبووە قوربانی سپاس زۆر زۆر حەزی لە ئیشی هونەریە بەڵام هیلاکە بێ لەگەڵما ئێستا تۆزێ گەورە بووە تۆزێ باشترە بەڵام هێشتا هەر بەربەست دروستە بێ کاتەکانی ئەو مەکتەبی هەیە و کاتەکانی من کە ئیشەکەم یعنی جیاوازیان هەیە بۆ ئێستا هاوسەرەکەم زۆر زۆر هاوکارمە براکەم بە هەمان شێوە خێزانەکەی ئەو خێزانەکەی من زۆر هاوکارن بەڵام ئیتر ئەبێ خۆمان بگونجێنین. ئەرەوەڵا زروفەکەمان وایە بێ خۆمان بگونجێنین. خاتوو ڕووبار جگە لە کاری هونەری هیچ کارێکی ترەکە؟ بەڵێ نا مۆزەف نیم. لە سەنتەری میترۆ بۆ داکۆکی لە مافی ڕۆژنامەنووسان لەوێ ئەندامی ئەنجومەنی سەنتەری میترۆم و دەستەی دامەزرێنەرم سوپاس. لەوێ بەشێکمان هەیە بەشی production. بە freelance ئیشەکەین بۆ هەموو ئەو شوێنانەی کە پێویستیانە ئیشی دیکۆمێنتاریەکەین لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێمان من بەڕێوبەری بەرهەمم لەگەڵیانە. سەرکەوتوو بی. من ئەڵێم میوانەکەم جارم زۆر زۆر تایبەتە گاڵتەتان لێ نییە خۆتان گوێ لێ برین کە چەند تایبەتە. شانازیت پێوەکەم بەڕاستی دڵنیام هەموو کورد شانازیت پێوەکە کە چەند خانمێکی سەرکەوتووی چەند ئەکتەرێکی سەرکەوتوویت. ویستم ئەوە بپرسم خۆتەزانی ئێمە لە کۆمەڵگایەکین ناتوانین بە حاڵ بجوڵێن ڕەخنەمان لێگرن لە جل و بەرگە لە ستایلی قسەکرد ئەتەکێتی قسەکردن و نواندن و ئەمانە ڕووبارخان تا ئێستا ڕووبەڕووی ئەو ڕەخنانە بۆتەوە هەتا ئێستا ڕووبارخان کە ڕووبەڕوو ئەو ڕەخنانە بۆتەوە بێزار نەبووە لەوەی کە واز بێنێت لە نواندن وای لێبێ کە بڵێ تاقەتی نواندنم نییە بدڕوخێنن. ڕاستیەکەی من هەمیشە گوێ بە قسەی خەڵک نایەم و ڕەخنەش کە ڕووبەڕووم بووبێتەوە ئەو جۆرە ڕەخنانە خۆشبەختانە تا ئێستا ڕووبەڕووی من نەبۆتەوە بەڵام کە ڕووبەڕووی هاوڕێکانمە بێتەوە بەڕاستی دڵگرانە بم پێی پێم ناخۆشە چونکە کۆمەڵە کەسانێک هەن. ئیتر دنیای social media فراوانە تۆ ناتوانی کۆنترۆڵی بکەی، کۆمەڵێک کەس هەن لەسەر هەموو شتێ قسە ئەکەن، جنێو ئەیەن، قسەی ناشرین ئەکەن، من ئەیبینم ڕۆژانە کە بەرامبەر هاوڕێکانم یان بەرامبەر هونەرمەندان، بەرامبەر هەموو ئەو کەسانەی کە لە social media دیارن یان کارێکی تایبەت بە خۆیان هەیە یان ڕێچکە شکێنن، هەموو ئەو کەسانە ڕووبەڕووی ڕەخنە بنەوە. گرنگ ئەوەیە تۆ ئیسفادە لەو ڕەخنانە بکەی کە دروستکەرن و گوێ بۆ ڕەخنانە نەیی کە ئەتڕوخێنن. نەخێر من هیچ کاتێک گوێم لەو ڕەخنانە نەگرتووە کە بیانەوێ بمڕوخێنن، هەمیشە هێزی بەردەوامی مێنێ. سەرکەوتوو بی. ئەوە زۆر زۆر گرنگە بۆ ئەکتەرێک کە گوێ بە ڕەخنە نەیات، گوێ بە قسەکەی چواردەوری نەیات، چونکە هەنێک کات من کە سەرەتا دەستم بە کاری هونەری کرد بە جدی زۆر ڕووخام، یعنی کۆمێنتەکانمە خوێندەوانی ئازاریان زۆر ئەیام، ئینجا کۆمەڵە برادری نزیکی خۆم دانیشی screen ی کۆمێنتەکانیانە کرد، هەفتەیەک تووشی کەئابە ببووم، بەڵام دوای خێزانەکەم عایلەکەم وتی شیراز تۆ موڵکی گشتیت نابێ بە ڕەخنەیەک یان بە کۆمێنتێک تۆ بڕوخیت. وام لێ هات ئێستا کۆمێنتەکان ناخوێنمەوە و نە بە خەیاڵمایە. ئەگەر بتەوێت سەرکەوتوو بیت ئەبێ گوێ بە ڕەخنە نەیت. خۆی یعنی ئەو جۆرە قسانە ناڵێم کە ئەو کەسانەی کە قسە لەسەر هەموو شتێکەکەن بەڵام بەڕاستی، بەڵام من گوێ تەنها بەو ڕەخنانە ئەیەم کە ئەزانم لە دڵسۆزیە، ئەزانم کە دروست مەکە، ئەزانم هەنگاوێک ئەمباتە پێشەوە. هەنێک جار من لەگەڵ هاوڕێکانم بە زۆر دایانەنیشێنم، ئەڵێم ئەبێ پێم بڵێ لەم لەسەر ئیشەکانم لەم ئیشەیە لە چیا خراپ بووم، لە کوا باش بووم، لە کوا یعنی ئەها خەلەلێکم هەبووە، ئەبێ پێم بڵێ خۆم چاکەم. بۆیە من گۆ ئەیەم بە ڕەخنە، بەڵام ڕەخنەی دروستکەر. سەرکەوتوو بیت با دڵمان بەردەوام بە لە زۆر با دڵمی بە جدی ئەمە شتێکی تر بپرسم، تۆ خوشکەکەت گۆرانی بێژە، ئەو پێش تۆ دەستی بەکاری هونەری کردووە، لە کاتێکە ئەو گۆرانی وت من مناڵ بووم، یەکەم گۆرانیشی گۆرانی خەم بوو. لە عایلەکەی ئێوەیە کاتێک کە خاتوو دەریا گۆرانی وت کێشە لە عایلە دروست نەبوو بڵێن نابێت و ئێمە لە کۆمەڵگایەکین و هەر هەردووکتان هونەرمەندن یان بە بنەماڵە هونەرمەندن؟ من دایکم و باوکم کەسانی یانی ژینگەیەکی وایان بۆ دروست کردبووین کە حەزمان لە هەموو کاتێ لە کتێب خوێندنەوە بێ، حەزمان لە سەیری فیلم بێ، حەزمان لە سەیری دراما بێ، حەزمان لە ئیشی هونەری بێ، گوێ لە میوزیک بگرین. بۆیە من باوکم و دایکم هەمیشە پاڵپشتێکی زۆر زۆر باشی ئێمە بوون. هەر کەسێکیش لە هەر کاتێکا کە دەریا دەستی کرد بە کاری هونەری، تەبعەن ئەو کاتە ئیشکردنی خانمان زۆر کەم بوو، قورسیش بوو. کە دەریا دەستی پێکرد ئەکید تووشی ڕەخنە ئەبیتەوە لەلایەن خێزانەکەتەوە، لەلایەن کەسوکارەوە، لە دەوروبەر، بەڵام ئەوەی کە گرنگ بوو بۆ ئێمە پاڵپشتی دایکم و باوکم بوو، کە باوکم وتی من ڕێگەم پێیاوە و هیچ کەسێ ناتوانێ قسە بکا لەسەر دەریا و من خۆم حەزەکەم بەردەوام بێ. و زۆربەی زۆر ئەو کاتانەی کە دەریا دەریایەک بەرهەمی نییە، خەڵک تۆزێ هەڵە تێگەشتووە، دەریا تقریبا 5-6 کلیپی هەیە، بەڵام ئەو گۆرانی خەم زیاتر دەنگیایەوە لە ناو خەڵک، یەکەم گۆرانی بوو. پێش ئەوە کلیپێکی تری هەبوو، بەڵام دووەم گۆرانی خەم بوو. بەڵام ئیتر زیاتر خەم دەنگیایەوە لە ناو خەڵکە و خەڵک زۆر زۆر بە ئەو کاتەش بە سیدی سێرمانە. زۆربەی کات باوکم لەگەڵیا ئەڕۆی بۆ ڕیکۆردکردنی گۆرانیەکانی یان لەگەڵیا ئەڕۆی بۆ کلیپەکانی. بیرمە لە گۆرانی خەم پێویستیان بە ئەکتەری کچ بوو، ئەو کاتە کەسیان دەست نەئەکەوت. هەر خۆی نواندنی کردوانێ. باوکم وتی بۆچی خۆی نواندن نەکا، یعنی قەیچەکە با خۆی نواندنەکە بکا. ئیتر ئەو کاتە باوکم زۆر زۆر و دایکیشم بە هەمان شێوە، هەردووکیان زۆر زۆر پاڵپشتمان بوون. بۆیە هیچ کاتێ ئێمە گوێمان لەو ڕەخنانە نەگرتووە کە تۆ نابێ ئەمە بکەی، ئەمە بڤەیە، ئەوە نازانم چییە. ڕاستە. بۆیە تۆ ڕێچکەی خۆت بگرە، بزانە چی ئەکەی، ئامانجەکەی خۆت بزانە چییە، تووشی هیچ شتێکی هەڵە نابی و بەربەست نایەتە بەردەمت. یاخوا تەمەن درێژی بۆ دایک و باوکێ بێت، دەریاخانیش سەرکەوتوو بێت لەگەڵ جەنابت و ناوبڕێک و ئەگەڕێنەوە لاتان. سڵاو، دووبارە گەڕاینەوە لاتان. لە خاتوو ڕووبار ئەپرسیم بزانین چەند خوشک و چەند بران و وەکو بیستبێتم و ئاگادار بم لە ڕەفیقە نزیکەکەیەوە کە دەنگی زۆر زۆر خۆشە بۆ گۆرانی وتن وەکو خوشکەکەی بزانین وایە خاتوو ڕووبار ئینجا ئەمەوێت گۆرانیەکیشم بۆ بڵێ لەگەڵ ئەوەیە. من؟ بەڵێ بەڵێ تۆ. چونکە بیستومە کە دەنگت زۆر خۆشە بەڕاستی. بەخوا ئەوە لە هەر شوێنێ بۆ سوعبەتیش کە بڵێم گۆرانی بڵێم یەکسەر چۆڵە بێت. یعنی تۆ بۆ خۆ پاڕێنی تۆ گۆرانی بۆ دەنگم زۆر زۆر ناخۆشە شتێکیش نییە بڵێم لە بەرمەوە ئێستا ئەیڵێم. قەی نا بەیەکەوە ئەیڵێین بەس تۆ بەس تۆ بەس بەخوا ناتوانم. دەنگم زۆر زۆر یعنی نازانم من خۆم هەستەکەم زۆر خۆشە بەس خەڵک ئەڵێ زۆر ناخۆشە. نا واللە من بیستومە کە دەنگت زۆر خۆشە ئەگەر بە قسەکردن بێ بە حیوار وتن بێ دەنگە خۆشە ئەبێ بۆ گۆرانیش خۆش بێ کە خۆم لەبەر خۆمەوە گۆرانی ئەڵێم ئەڵێم بەخوا کەس نییە شان بالەشانی وەکو من وایە بەزی تر کە لە ناو خەڵکام ئەڵێن تخوا بیبڕەرەوە. بەڕاستی تا نام گوێم لێ با من گوێم لێ بێت و بینەریش گوێ لێ بێ بزانین دەنگی خۆشیان ئێمە قەرارین لەسەری. هەر تۆ دەریاخان کاری هونەریەکەن؟ نەخێر ئێمە دوو خوشک و دوو براین بژی گیان سپاس. وەختی خۆی ئەو برایەکم ئێستا لەگەڵ دەریا لە ئەڵمانیایە من و برایەکم لێرە ماوین ئەو عەزفی پیانۆیە کرد ئەوش عازف پیانۆ بوو بەڵامی تر بەداخەوە ئەویش هەر وەکو دەریا هەمان شێوە دابڕا. بەڵام هیوادارم ڕۆژێک هەردووکیان دەست پێ ئیشەڵا چاوەڕێین چاوەڕێی کاری نوێین دەریاخان ویستم بپرسم خاتوو ڕووبار هەتا ئێستا جگە لە دەرهێنەری کورد هیچ دەرهێنەرێکی کە عەرەب بێ چوزانم یان فارس بێ وڵاتەکانی کە پێشنیاری ئەویان بۆ نەکردو بەشداری بکەیت؟ وەڵاهی پێشنیار کراوە ڕاستی بەڵام ئەو نیە بڵێم زۆر یەک دوو ئیش هەبووە پێشنیار کراوە بەڵام بە حکومیەوەی کە زمانی عەرەبیەکەم باش نییە بۆیە لە خۆمەچی بۆیە نەمتوانی بەداخەوە بەشداری بکەم. قەت پێشنیاری ئەوت بۆ نەکراوە ببی بە بێژەر؟ بەرەوەڵا زۆر پێشنیارم بۆ کراوە. چکە face ێکی تایبەت تێ ماشەڵڵا. بە پێشنیارم زۆر بۆ کراوە بۆ کۆمەڵێک بەرنامەی هونەری بەڵام من حەز ناکەم لەبەرەوەی من بێژەر نیم حەز ناکەم لە هەموو بوارێکە ئیش بکەم ئەو حەز ناکەم یعنی face یشم ئەمەنە دووبارە بێتەوە کە ڕاستە خەڵک ئیتر ڕابێ نەبێ ڕێک حەزم لە ئیشی زۆر و بۆر حەز ناکەم بڵاو بم بەڕاستی. باشە گەر بەرنامەیەکی هونەری بێ وەکو من پێشکەشی خۆمیش ئەکتەرم نەکەم بەڵام ها دڵی یەشانم داوای لێبوردنەکەم خۆمیش پێشکەشکار نەبووم منیش کاری نواندنەکەم بەڵام هەر حەزم هەبووە حەزم کردووە حەزە هەبێ بۆی جیاوازە بەڵام ڕاستیەکەی من حەزم بۆی نەبوو بۆ حەزم بۆی نەبووە گرنگیم پێنایەوە بەڕاستی. ئەگەر نا خۆ بەرنامەی هونەری پێشکەشکەی خۆشە بەڵام من شارەزاییم نییە حەز ناکەم شتێک شارەزاییم لی نەبێ ئیشی تیا بکەم بەشداری تیا بکەی خۆی دایم من ئەڵێم زۆر و بۆر خۆش نییە کەم و پوخت هەم جوانترە و هاچڵی بینەر تامەزرۆی بینینت بێ لەسەر شاشە. ئەی وەکەوەی کە خوشکەکەت گۆرانی بێژە قەت بیرت لەوە نەکردووە تۆ یان حەز بکەیت گۆرانی بڵێ دەنگی خۆ تاقیکەیتەوە شتە لەو بابەتە؟ بابا کۆنسێرتم هەیە لە ماڵ. بەشدارە منیش لەگەڵ تابم ناڵم دەنگە خۆشە گەڵتاکەم بەخوا قەت بیرم لێ نەکردووەتەوە زۆر زۆرم حەز لێیە بەڕاستیمە بەڵام دەنگم خۆش نییە. دەنگە خۆش نییە. ڕووخانوویانم بەڕاستی دەڵێم دەنگە زۆر بەعکسەوە من لە نزیکەوە وتویانە دەنگی زۆر خۆشە و دەنگی چۆن ئەڵێی حەزینە. وەڵاهی نازانم. ئەوەی کە وای پێ وتم وەقوبەی بەم. ویستێتی گۆرانیم پێ بڵێ. بەڵێ. هیچ شتێکت هەیە لە کۆتایی بەرنامەکەیە چیت هەیە بۆ کەرکوک و کەرکوکیەکان تا ئێستا بەرنامەی بڵێن هونەریت کردووە یان بەشداری شانۆیەک یان درامایەک لە کەرکوک نەک لە سلێمانی لە کەرکوک بەشداریوت کردووە؟ بەداخەوە ئەو بوارە نەڕەخساوە بەشداری بکەم بەڵام لە فستیڤاڵەکانە هەنێک جار بەشداریم کردووە و من ئێستا بووم بە کەرکوکی بۆیە شانازی پێواکەم هاوسەرەکەم کەرکوکیە بۆیە منیش ئێستا کچەکەم ئەڵێ من کەرکوکیم ڕێز و خۆشەویستیم هەیە بۆ بینەرە ئازیزەکانی کەناڵی کەرکک بەڵێ من بەرنمەیەکی ترم کردووە لە کەناڵی کەرکک یەک دوو بەرنمەی تر هەبوو بەشدار بووم هەر بەرنمەی هونەری بووە. خۆشحاڵم زۆر زۆر جارێکی تر لە بەرنمەیەکی کەناڵی کەرکووکە. بە دیداری بینەرەکانم شاد دەبمەوە. زۆر زۆر سوپاسیانەکەم کە هەمیشە منیان لە یاد بووە. شانازیەکەم کە لە کەناڵی کەرکووکەوە دەرەکەوم. شانازیە بۆ ئێمە کە میوانێکی ڕۆح سووک میوانی بەرنامەی مێخەک بوو زۆر شیرین بوو. تکایە ئەوەنە مەڵێن شیراز بۆ ناڵێ شیرینە بەخوا لێوە نزیکە مەزان چەند شیرینە چەند ڕۆح سووکە. ئێمە گەشتینە کۆتایی بەرنامەکەمان لە کۆتایی بەرنامەکەیە ملوانکەی مێخەک هەر بەناوی مێخەکەوە پێشکەشی خاتوو ڕووباری ئەکەین. زۆر سوپاس. کەناڵی ئاسمانی کەرکووکە. دەستان خۆش بێ و زۆر زۆر شتێکی جوانە. زۆر سوپاس. بەخۆشی بەکاری بێنی ئینشەڵا. دەستان خۆش بێ و شانازی پێوەکەم هەمیشە. زۆر زۆر سوپاس. گەورە کردین. خۆتان گەورەن. چاوی منی. مەمنونم. بینەرانی خۆشەویست بەم شێش هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی مێخەک هەتا میوانداریەکی کەسێکی ئازیز و هونەرمەندێکی خۆشەویستی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.